عرب و پارتی و تورکمان رێککەوتوین کە حکومەتی خۆجێیی کەرکووک دروست بکەن و یەکێتیشیان لەگەڵ نییە. پارشەد ساڵحی سەرۆکی بەرەی تورکمانی ڕایگەیاند باشترین چارەسەر بۆ دۆخی پارێزگای کەرکووک بەڕێوەبردنی پارێزگاکە بە شێوەی هاوبەش دەڵێت هێمە و عرب و پارتی رێککەوتوین لەسەر بەڕێوەبردنی شارەکە بە شێوەی هاوبەش. پارشەد ساڵحی لە چاوپێککەوتنێکدا لەگەڵ سۆمەریە نیوز ڕایگەیاندەوە گفتوگۆکان بەردەوامن لە نێوان پێکهاتەکان و سەرکردە سیاسیەکاندا دانوستانەکانی شتێکی سروشین لە نێوان پێکهاتەکان بەرنامەی سەرۆکوەزیرانیش سەرکەوتوو بوو لە پێگەیشتنی پرۆژەکە یان هەنگاونان بۆ رێککەوتن. ئاماشەی بۆ کرد تا ئێستا کوتلە سیاسیەکان نەگەیشتوون بە رێککەوتن، بەڵام پێم وایە لە چەند ڕۆژی داهاتوو دەگەن بە رێککەوتن، چونکە کاتی زۆر لە بەردەستان نەماوە و مانەوەی کەرکووکیش بەم شێوەیە لە بەرژەوەندی کەسدا نییە و هیواداری نەڵەکانی پێشوو دووبارەیان نەبنەوە. ئارشەد ساڵحی ئەوەشی خستۆتە ڕوو ئیدارەی هاوبەشی کەرکووک باشترین چارە سەر و گۆڕینی ڕۆڵی پارێزگار لە نێوان سێ پێکهاتە باشترین چارەسەرە، ئەگەرنا هێمەی کەرکووک دەچێتە ناو تونێلێکی تاریک و تەسکەو. ئاشکرا کردووە سێ پێکهاتەکە لە نێوان خۆیاندا لەسەر ئەم بابەتانە رێککەوتوون بریتین لە کوتلەی تورکمان، عرب، پارتی دیموکراتی کوردستان و هیوای خۆیشی دەربڕیوە کە یەکێتی نیشتیمانی کوردستان پرۆژەکە قبوڵ بکا بۆ ئەوەی حکومەتی خۆجێیی کەرکووک ڕۆشنایی بەخۆوە ببینێت.